خۆپیشان دانی خوێندکار یەکەم و دووهەم و سێهەمەکانی پەیمانگا و زانکۆکانە لەسەر ئاستی هەرێم بەهۆی دانەمەزراندنیانەوە. ساڵح دووبارە سڵاو لە بێتۆم کاتت باش. بۆچی ئەو خوێندکارانە فشار دەکەن؟ بەڵێم کات دوو بینەرانی کێنن باش لە بەردەم پەرلەمانی کوردستان کە بڵێ شەقامی 60 مەتری ئەمانە ژمارەیەک بڵێ خوێندکاری یەکەم و دووەم و سێهەم لەسەر ئاستی زانکۆ پەیمانگاکانی هەرێمی کوردستان هاتوونەتە بەردەم پەرلەمانی کوردستان گرتبوونەوە ئەنجامەدەن. ئەوان دەڵێن کە حکوومەت بەڵێنی پێداون کە ئەوانەی یەکەم تاکو سێهەم لەسەر ئاستی زانکۆ پەیمانگاکان یەکەم دەبن دەبێت لە هەمان زانکۆ لە هەمان پەیمانگا دابمەزرێن. بەڵام تاکو ئێستا لە 2016 بۆ بڵێ 15 بۆ 16 کە سێ ساڵە دوو ساڵە ئەوها بەر لە ئێستا بڵێ ئەوانە دەرچوونە بەڵام هیچ یەکیان دانەمەزراون. من دەمێ بچمە لە زاری خۆم بیستم کە چەند ساڵە بڵێ ئەوان بە کاکە گیان سڵاوت لێ بێ ئێوە چەند ساڵە داوای دەکەن کە دابمەزرێن دانامەزرێن؟ ئێمە ئەوایلەکانی 2015-16 کەواتە دوو ساڵە تەخەرروجمان کردووە. ئێمە وەک داواکردن ساڵێکە خۆمان داواکردن لەبەر ئەوەی خۆشبێ پێش خۆمان پار دامەزرا هاتە بۆ ساڵی خوێندنی ئەم ساڵکە ڕۆی ئەم وەرزی خوێندنە تەواو بوو ئەوان دامەزرا بە حکمیەوە ئێمە یعنی چۆن ئەڵێ تەخیربوو نێگە بوو. بەڵام ئێستا زۆر بێخەمێکی زیاتر بێەوەی دیارە. ئێستا وەژبەیەکی دوای ئێمە هاتووە. ئەم ساڵیش وەژبەیەکی تر تەخەرروجەکە هەڵاوسانێکی زۆر زیاتر دروستە بێ کە هاوکات لە عێراق بۆ بەیاسا واتەدا ئەوائیلەکان بە پێیاسا دامەزرێنەوانە. بەڵام لێرە کە ئەمە هەلێکە مادەم عێراق کردوێتی بە یاسا دامەزران ئەتوان ئەمانش داوا لە عێراقکەن بۆ دامەزرانەوە بەزبێن خاتون نەگەرە تۆ پرسم لە چەند ساڵە بڵێت تۆ دەرچووی وا دانەمەزراوی؟ دوو ساڵی ڕەپەقە ئێمە خوێندنمان تەواو کردووە و کەچی ئێستا دانەمەزراوین و چاوەڕێ ئەوە دەکەین داوای مافی خۆمان دەکەین کە بۆ ئەوەی دابمەزرێین. تۆ پێم بڵێ پێشتر چوونەتە ئەن داواتان لەکوێ کردووە کە بۆ دامەزراندن داواتان کردبێت؟ پێشتر سەردانی وەزارەتمان کردووە، لێرە گرتبوونەوەمان کردووە، بەڵام تا ئێستا هیچی وانەبووە بەداخەوە. خاتون ئەگەر ئێوە بۆم باس بکەن وەزارەتی خوێندنی باڵا تاکو ئێستا هیچ وەڵامێکی نیە بۆ ئەوەی دابمەزرێ؟ تەنها وەڵامیان ئەوە بوو على ساس ناوەکانیان بەرز کردوێتەوە، بەڵام هیچ ئەوەیەکی دیکەیان نەبووە، هیچ کردارێکی دیکەیان نەبووە، هەتا بە کردار نەیان سەلمانددووە. نازان چیتان پێ هەر دەڵێن لەسەر ئەنجومەنی وەزیرانە، بەڵام هەتا ئێستا ئەوانش نایکەنە سەر خۆیان. خاتون ئەگەر تۆ بیتێرە پێم بڵێ باشە ئەگەر لەگەڵم بی سۆکار دەچمە لای دکتۆر شێرکو حەمە ئەمین کە لیژنەی وەزارەتی بڵێ لیژنەی خوێندنی باڵا لە پەرلەمانی کوردستان ئەگەر دکتۆر ئەگە بیتێرە لە تۆ پرسم وەکو دیارە ئەم خوێندکارانە داوای ئەوە دەکەن کە دابمەزرێن، وەکو ئەو لیژنە پەیوەنددارە چی دەکەن بۆ ئەو خوێندکارانە؟ ئەمانە مافێکی ڕەوا و سروشتی خۆیانە بە دوو هۆکار. یەکەم هەموو بە تایبەتی دەرچووی زانکۆ مافی خۆیەتی هەلی کاری دەستکەوێت لە وڵاتە ومە ئەرچی حکوومەتە، وەگەر حکوومەت دەمەنەگا لە ڕاستیە شکست خواردووە. بۆ دووەمیش ئەمانە یعنی جۆرێک لە حەقی موکتەسە بە لەبەروی لە سەرەتاوە وا پیاوتراوە. ئەگەر تۆ یەکەمی دامەزرەی و پێش ئەمانەکەم و دووەم و سێم دامەزراوە، یعنی بە جۆرێک لە منافەسە بوون بە یەکەم و دووەم و سێم و حەقیقی تەبی خۆیان. ئێمە بەردەوام بووین لە بەدواچوون بۆ ئەمانە و ئازاین کەیسەکەیان لەکوێیە و ئەمە قەرار بوو بودجەی 2016 بێتە پەرلەمانی کوردستان لەناو بودجە معالەجەی ئەمە بکرێ. بەڵام تا ئێستا ئەم حکومەتە هیچ پرۆژە یاساییەکی بودجەی ناردووە. بۆیە حەقی خۆیانە پشتگیریان ئەکەین و پێویستە ئیشەکەیان بۆ بکرێت. دکتۆر شێرکۆ وەکو دیارە ئەوان هەموو شوێنێکیان کردووە، کەس هیچی بۆ نەکردوون، پەنان هێناوتە بەردەم پەرلەمانی کوردستان کە نوێنەری ئەوانن. ئێوە دوا قسەتان بۆ ئەوان چییە کە هاوکاریان بکەن؟ دامەزراندن ئیشی حکوومەتە. ئێمە ئیشمان بەدووداچوون دەرکردنی پرۆژە یاسا و پرۆژە بڕیار و ئەم بڕیار و ئەم بابەتانە. ئێمە لە سەدا سەر پشتگیریانەکەین و یەکەم جاریشمان نییە پێشتر بەدواچوون مامە کردووە و دەبێت حکوومەت ئەمانە دامەزرێنێ و ناکرێت چیتر ساڵانە نزیکەی 28000 خوێندکار تەخەرروجەکە بەڵام هەلی کاری دەست ناکەوێت و ئەم کابینەیە بەڕاستی کابینەیەکی شکست خواردووە. کانت خۆش زۆر سپاس سۆکار وەکو دیارە کە بڵێ هەر یەکە لەم خوێندکارانە باشە کاکە هەر یەکە لەم خوێندکارانە کۆمەڵێک دروشمیان بەرز کردوتەوە. یەکی نووسیوەتی دامەزرانی، یەکی نووسیوەتی بەسە دوو ساڵ چاوەڕوانی. ئەمە سەرجەم ئەو دروشمانن کە بڵێ ئەو خوێندکارانە لە بەردەم پەرلەمانی کوردستان بەرز دەکەنەوە. ئەوە لیژنەی خوێندنی باڵا لە پەرلەمانی کوردستانیش دەڵێت ئێمە بەدەداچوونی جددی دەکەین کە 100% پاڵ پشتیان دەکەین تاکو ئەوانش هاوشێوەی ئەوانی ساڵانی ڕابردوو بڵێ دابمەزرێن. بەڵێ سوپاس بۆ تۆ ساڵح، سوپاس بۆ زانیارەکانت.